پاداشتی خۆشەویستی لە دونیا و لە قیامەتا، ئینسان کە لە دونیادا ڕەفیقی ساڵیحان و پیاوچاکانی کرد و خۆشەویستی لەبەر خوا بوو، بەڕاستی لە دونیادا تووشی گیروگرفت و ناڕەحەتی کەمتر ئەبێ وەک ئەوانەی کەوا ئەهلی خراپە، ئەهلی شەقاوەت، ئەهلی نابی و ئیلحاد ڕەفیقیانن. لە قیامەتیشا نەصی قورئان ئەفەرمێ الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین، ئەوانەی کەوا ڕەفیق و دۆستی یەکترین لە ڕۆژی قیامەتا هەموویان ئەبن بە دوژمنی یەکتری، هەموو سیاسەت و حیزبایەتی و درۆو دەلەسەیەک لە قیامەتا لە یەک ئەکەن، دوژمنی یەکترین لە یەکتری ڕائەکەن الا متقی و لە خواترسەکان نەبێ، ئەوانەی کەوا دۆستی ڕاستەقینەی یەکترین لەبەر خاتری خوا. کە خوا پێغەمبەر ئەفەرمێت، لا تصاحب الا مؤمنا ولا یأکل طعامک الا التقی، ئەفەرمێت ڕەفیقی ئینسانی پیاوچاک بە، با ئەو کەسەی کەوا نان دەخوا ئەهلی تەقوا بێ، چونکە دوعای خێرت بۆ ئەکات، چونکە بەڕاستی دایمە و بەردەوام تۆ لە یادی ئەوای، وەفای هەیە، وەفا ئەهلی تەقوا. بەڵام خەڵکی تر هەیە ڕەفیقتە دۆستە نان دەخوا هەرچی ئەو دیو دەرگاکە زەمت دەکا غەیبەت دەکا باسی ناموس دەکا خیانەتی لێ دەکا. بۆیە پێغەمبەری خوا ئەڵێ ئینسانی ئیمان دار با ڕەفیق ببێ ئەهلی تەقوا و تەقی و نەقی نانت بخوا. خۆشەویستان خۆ تۆ نان بە بە هەموو کەسێک ئینسان ئەبێ نان با بە هەموو کەسێک بەڵام کە پێغەمبەری خوا ئەوەی کە تۆ زۆر دۆستایەتی لەگەڵا ئەکەیت و زۆر تێکەڵی لەگەڵا ئەکەیت و زۆر مەسەلەی نان و سفرە لە بەینتانایە با زیاتر ئەوانە بێ ئەهلی تەقوا بن ئەینا ئینسان پێویستە نان بە جولەکەیش با نان بە گاوریش با نان بە مولحید و بێدینیش با لله و فی اللە چونکە ئینسان سفرە ڕازاندنەوە و ناندان بە خەڵک یەکێکە لە سفەتی پێغەمبەران. خۆشەویستان. حەدیسێکی قودسی کە فیما یروی عن ربی پێغەمبەری خوا لە خواوەمان باس کە خوا ئەفەرمێ، وجبت محبتی للمتحابین فی والمتجالسین فی والمتزاورین فی والمتبادلین فی رواه مالک فی موطا. پێغەمبەری خوا خوا ئەفەرمێ واجب بوو پێویست بووە خۆشەویستی من بۆ کێ؟ بۆ ئەوانەی کە لەبەر خوا یەکتریان خۆشەوێ، لەبەر من یەکتریان خۆشەوێ، لەبەر خاتری من دانیشن و کۆبن و زکرەکەن، لەبەر خاتری من بەڕاستی زیارەتی یەکتریەکەن و سەردانی یەکتریەکەن، لەبەر خاتری من ئەبەخشن لە پێناو یەکتریە، پێناو منا ئەبەخشن بە یەکتری. ئینجا پێغەمبەری خوا ئەفەرمێ صلی اللە علیه وسلم. ان من عباد اللە لاناسا ما هم بانبیاء ولا شهداء یغبطهم الانبیاء والشهداء یوم القیامە بمکانهم من اللە تعالی قالوا یا رسول اللە تخبرنا من هم قال هم قوم تحابوا بروح اللە علی غیر ارحام بینهم ولا اموال یتعاطونها سنن ابی داود. پێغەمبەری خوا فەرمووی لە ڕۆژی قیامەتا خوای تبارک و تعالی کۆمەڵێ بەندەی هەیە مەکانێکی زۆر گەورەی پێداون شوێنێکی زۆر موبارەکی پێداون ئەنبیا و شوهەداش ناگەن بەو شوێنانە حەتا ئەنبیا و شوهەدا غیبتەیان پێ ئەبەن حەسادەتیان پێ ئەبەن چۆن ئەمانە گەشتن بەو شوێنە بەو مەکانەتە لای خوا. سەحابە فەرمیان یا رسول اللە ئەمانە کێن؟ خەبەرمان بدە ئەوانە کێن؟ چ مەرتەبەیەکیان هەیە و چ کارەیان و کاریان چییە؟ پێغەمبەری خوا فەرمی ئەوانە قەومێکن لەبەر خاتری خوا یەکتریان خۆشەوێت، لەبەر خاتری خوا زیارەتی یەکتری ئەکەن، لەبەر خاتری خوا ئەبەخشن بە یەکتری، ڕێز لە یەکتری ئەگرن بەبێ ئەوەی کەوا ڕەحم و مەسەلەی خزمایەتی لە نێوانیانا هەبێ، بەبێ ئەوەی کەوا مادە و سیاسەت و پارە لە نێوانیانا هەبێ، خۆشەویستی حیزبایەتی نییە، کوتلە و پوختەکاری نییە. تەنها و تەنها تحابوا للە واجتمعوا علیه وافترقوا علیه لەبەر خاتری خوا یەکتریان خۆشەوێ لەسەری کۆ ئەبنەوە لەسەری جیا ئەبنەوە بۆیە پێغەمبەری خوا لە حەدیسێکی قودسی ترا فیما یروی عن ربی ئەفەرموێت هەر خوا ئەفەرموێت لە ڕۆژی قیامەتا حەوت نەفەر لەبەر سێبەری عەرشی پەروەردگارایە یەکێک لەوانە لەو تاقم و گرۆ و تاقمانە رجلان تحابا فی اللە واجتمعا علیه وافترقا علیه، دوو پیاو یەکتریان خۆش بوێ لە پێناو خوا لەسەری کۆبنەوە لەسەری جیابنەوە. ئەمە خۆشەویستی لە ئیسلام هەموو جانبەکان کە ئیسلام ئاماژەی پێ کردووە و گرنگی خۆی پێداوە و بایەخی خۆی پێداوە و زەمی بەڕاستی جانبەکانی تریش ئەکا ئیسلام. خۆشەویستیە کە لەبەر خوا نەبێ، خۆشەویستیە لەبەر مادە و پوڵ بێ، ئەم خۆشەویستیانە لە کوردەواری خۆیشمانا نمونەی زۆر لەسەر هاتۆتەوە، کابرا ئەگەر برای پارە بێ، برای مەسەلەی مادە بێ، برای سیاسەت بێ، ئەمانە لە تەنگانە فریات ناکەوێ، پشتت تێ ئەکا. جا تەنگانە تەنگانەی قەبر نییە یانی وەکو تەنگانەی قەبر بێ یا قیامەت ئەوەی کەوا. ئەنیس و ڕەفیقتە لە قیامەت و لە قەبرا، خۆشەویستیەکە لەبەر خاتری خوا بێت. ئەوەی کە ئاماژەمان پێکرد ئەم خۆشەویستیانە لە ئیسلاما هەموو جانیبەکانی گرتەوە ئەبێ لەسەر.